ئەم کاتتان باش بینەرانی ئازیز، خۆشحاڵم کەوا لە بەرنامەیەکی نوێی ئێوارەی سلێمانی لەگەڵتانەبم و کۆتا پرۆگرامی ساڵی 2021 تان پێشکەشەکەم وەک ئەزانین وا نزیکە بینەوانێ لە سەری ساڵ و ساڵێکی نوێ دەست پێکەین هیوادارم ئەو ساڵی کە ڕۆشت سەرجەم بەڵا و نەهامەتەکانی لەگەڵ خۆیان بردبێت و ساڵی کە دادێت ببێتە مایەی خۆشی و هێنانەدی ئاواتەکانتان تەوەری ئەم جارەمان باس لە جیاوازی نێوان کارەکانەکە بۆ ئافرەتان ئافرەتان حەزەکەن لە چ کارێکا ئیش بکەن و خۆیان لە کام کارانەیا ئەدۆزنەوانێ. لەگەڵ میوانەکەم خاتوو لانە حافز کە پەرلەمانتاری پێشووی ئێراق بووە و هەروەها مامۆستای زانکۆیە و کارگێڕی لقیشە. لانە خان بەخێر بێیت. زۆر سپاستان دەکەم. بژی گیان. ئەمەوێ لەوە دەست پێ بکەم باسێکمان لە ئابووری سەربەخۆ بۆ بکەیت تا چەندێک گرنگە کەوا ئافرەتان ئابووریەکی سەربەخۆیان هەبێت؟ سەرەتا دەستخۆشی لە بەرنامەکەتان ئەکەم، پێش ئەوەی وەڵامی پرسیارەکەت بەمەوانێ پێم خۆشە سەرەتا بە بۆنەی هاتنی ساڵی نوێوە جوانترین پیرۆزبایی ئاڕاستەی بەڕێزتان بکەم و هەموو کوردستان بکەم، هیوادارم ساڵی نوێ ساڵی هاتنەتی ئاواتەکان بێ و هەموو ناخۆشیەکان کۆتایی پێ بێ. دیارە دەستخۆشیتان لێکەم بۆ هەڵبژاردنی ئەو بابەتە، بە دڵنیاییەوانە ئافرەتان ئەگەر ئابووری سەربەخۆیان هەبێ دەتوانن باشتر کار بکەن، دەتوانن ئەو گیروگرفتانەی ئەو چەقبەستوویەی کە هەیان بێ کە هەر بە تەنها کاری بەوە ناسرابێ ئافرەت تەنها بریتی بێت لە بەخێوکردنی مناڵان لەوە دێتە دەرەوانە ئەگەر ئابووری سەربەخۆی هەبێ دەتوانێ پشت بە خۆی بەستێ ئەتوانێ بیرۆکەی باشتر بێنێتە ئەوەی کە پەنگی خواوەتەوە لە ناخیا بهێنێتە سەر ڕووی کارەکان و سەر بۆی بتوانێ کۆمەڵگاکەی پێ باشتر بکا پێ لەبەرئەوەی ئافرەتانیش وەکو پیاوان توانایەکی باشیان هەیە جا تواناکان چۆن چۆنی بەکار بهێنن ئەوە ئەوەستێتە سەر ئەو پلان و پرۆگرامانەی کە خۆیان ئەنجامی ئەدەن بە دڵنیاییەوانێ ئابووری سەربەخۆیەک ئەبێتە هاندانێک ئەبێتە پشتیوانیەک بۆ دەرخستنی بەهرە و تواناکانی ئافرەتان. باشە باسی ئەوەت کرد کەوا ئافرەتان پێویستە توانای خۆیان بەدەر بخەن ئایا کاتێک کە ئافرەت توانای خۆی ئەدۆزێتەوانێ ئەو بەهرەی کە تایەتی کاری لەسەر ئەکات و دەچێتە دەرەوانێ بۆ ئەوەی کەوا ئیش بکات و لە ڕووی مادیەوە سوود بە هاوسەرەکەی بگەیەنێ یاخود سوود بە خێزانەکەی بگەیەنێ یاخود سوود بە خۆی بگەیەنێ دەبینین لەو حاڵەتەیە سەرەڕای حاڵەتی ئیجابی کۆمەڵێک حاڵەتی سلبیشی لێ ئەکەوێتەوە و دووچاری توندوتیژیە بێتەوە یاخود ناکۆکی لە نێوان پیاوەکاندا چونکە هەنێ پیاو هەتاکو ئێستا ئەوەی قبوڵ نییە کەوا ئافرەتەکەی بچێتە دەرەوە کار بکات بۆ ئەم حاڵەتە چی بکرێت؟ ئێمە ئەگەر بیر لەوە بکەینەوە هەموو کارێک کە ئەنجام ئەدرێت فەرشی سوورمان بۆ داخراوە بە دڵنیاییەوە ئەوە بیرکردنەوەیەکی هەڵەیە ئەبێ ئێمە بیر لەوە بکەینەوە کاتێک کە کارێک دێتە بەر دەممان بە دڵنیایەوانە لایەنی ڕێگریشمان دەبێ لایەنی سلبیمان ئەبێ لایەنی ئیجابیمان هەبێ دەبێ ئەبێت ئێمە بیرکەینەوانێ لە چ کوێوە هەنگاو بنێن لە کوێوە دەست پێ بکەین ئەگەر هاتوو ئەم کارە کاتێک کە تۆ ئامانجێکت هەیە لەو کارە ئەگەر بزانی ئامانجەکەت ئامانجێکی گونجاوە ئامانجێکە خزمەت بە خێزانەکەت ئەکا پێش هەموو شتێ بێ خۆت قەناعەتت بە کارەکە هەبێ کە خۆت توانیت قەناعەتت بە کارەکەت هەبوو دەتوانی کاری بۆ بکەی کە کارت بۆ کرد دەتوانی هەنگاوی باشی بۆ بنێی چونکە هەمیشە تۆ ئامانجەکەت مەگۆڕە پلانەکەت بگۆڕە دەکرێ ئەگەر بەم شێوازە قەناعەت نەکا بە شێوازێکی تر خێزانەکەت بێ هاوسەرەکەت بێ کۆمەڵگاکەت بێ دەتوانێ قەناعەتی پێ بکرێ بۆیە بە دڵنیاییەوە ئەبێ بەردەوامی هەبێت ئەبێت قەناعەت خۆت پێش هەموو کەسێ بڕوات هەبێ بە کارەکەت بەو هەنگاوەی کە ئەنجامی ئەدەی بەو بیرۆکەی کە ئەتەوێ بیکەی ئەو ئامانجەی ئەتەوێ بە دەستی بێنی نابێ لە خاڵێکا بوەستی کە ڕێگریەک هاتە بەردەمت تەواو بگەڕێیتەوە دواوە بڵێ تەواو من ئەمە لێرەدا کۆتاییە و ئیتر من دەست هەڵگرتن دەست هەڵگرتن یانی مردنی ئەو کارە، مردنی ئەو بیرۆکەیە، مردنی ئەو توانا و بەهرەی کە لە ناخی ئەو ئافرەتایە. بە دڵنیاییەوە ئەبێ بەردەوامی هەبێ لە هەنگاوەکان، ئەبێ شێوازی گۆڕینی پلانەکان هەبێ بۆ ئەوەی بتوانی بگەیتە ئەو ئامانج و ئەنجامەی کە ئەتەوێ بەدەستی بێنی. و بە دڵنیاییشەوە ئەگەر بەردەوامی هەبێ چەند ڕێگریش هەبێ ئەتوانی هەر بگەیتە ئەو ئامانج و خاڵەی کە مەبەستە. باشە هەموو کارێک مافت هەیە و بەرپرسیارەتیشت هەیە. لێسایە وای لێ هاتووە لە کارەکاندا بەرپرسیارەتەکانی خۆت جێبەجێ ئەەکەیت و ئەوەی لەسەر شانت ئەەکەی بەڵام مافی خۆتت پێ نادرێ بەڵام لە هەنێ حاڵەت بۆ ئەوەی بەهۆی نەداریەوە یاخود بەهۆی هەژاریەوە کەسەکان بەردەوام ئەبن لەو کارە لەو حاڵەتەدا چی بکرێت ئایا پێویستە ئەو کەسانی کەوا کارەکەن هێڵی سوور بۆ ساحەبکارەکان بۆ خاوەنکارەکان دابنێن کەوا من کارەکە بۆ تۆ ئەکەم و بەرپرسیارەتیەکانی سەر شانی خۆم جێبەجێ ئەکەم تۆش پێویستە مافەکەی خۆمم ببەیتە و ئەگەر نا ئەوە من تەواو لێرەدا کۆتایی پێ ئەهێنم. ئەو نوعە قەزیانە ئەتوانم بڵێم دوو لایەن تەبعەن بە هەموو شتێک کە ببێتە هۆی کەوا بەکار بهێنرێ بۆ بەرژەوەندی خۆیان ئەوە هێڵی سوورە ئەبێ هەموو کەسێ ئەوە بزانێ لە خاوەن کارەکەی بێ بۆ بەرامبەر خاوەن کارەکەی هێڵی سوورە کە بۆ بەرژەوەندی خۆی بەکاری بێنێ گەر مەبەستەکەت لێرە ئەوە بێ لێرەدا ئێمە پێویستە لە ناو کۆمەڵگاکەی ئێمە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی ڕاگەیاندنەکان هاوکاری کۆمەڵگاکەمان بن کە هۆشیاریەک بڵاو بکرێتەوانێ کە هۆشیاریەک بێتەوە کە هەموو کەسێ مافی هەیە هەموو کەسێ پێویستی مرۆڤە مافی هەیە کە بە شێوازێکی تەندروست لەم کۆمەڵگا بژیت پێویستە تۆ ویژدانت بەکاربهێنی بەدەر لەوە مەسەلەی ئەوەیە کە ئاشنا بکرێن بەو یاسایانە ئەو یاسانەی کە هاوڵاتیان ئەپارێزێ لە کاتی گەشەڵ پێکردنیانە لە کارەکاندا. ئەگەر هاتوو هاوڵاتیان ئاشنا بکرێن و هۆشیار بکرێنەوە بەو جۆرە یاسایانە بە تەسەوری من هەنگاوێکی باش ئەنرێ ئەگەر هاتوو هەر جۆرە لەو حاڵەتە ناتەندروستانە هەبن لە هەر شوێنێک لە شوێنەکانی کارکردنا بێ. جا پێویستە ئەم هۆشیاریە بەردەوام بێت بۆ پشتیوانی کردنی هاوڵاتیان جا هەردوو ڕەگەزەکە بێ شەرت نیە هەر تەنها ئافرەت بێ دەکرێ ئەم ناتەندروستیە یان ئەم بەرژەوەندی بەکارهێنان بۆ ڕەگەزی نێریش بێت لە بەهۆی نەداریەوە بەردەوام بێ جا بە بەڕای من پێویستە ئەم جۆرە یاسانە هۆشیاریەکی باشی هەبێ لە ناو کۆمەڵگاکەمانا بۆیە بتوانین بە شێوازێکی تەندروست و ڕێڕەوەکەی خۆی وەربگرێت. باشە لە سەرجەم دەسەڵاتەکانە، دەسەڵاتی یاسادانان، جێبەجێکردن، دادوەری، لەم چەند ساڵانەی پێشووە یاسایەک هەبوو کە ئافرەت بۆی نییە لە دەسەڵاتی دادوەرییا کار بکات وەکو وەکو حاکمێک وەکو مەحامی پارێزەر ئافرەتمان هەبوو بەڵام ئافرەت بۆی نەبوو دادوەر بێت. باشە تاکو ئەوەی کەوا پەرلەمانی کوردستان ئەو یاسایە ئەو یاسایی هەموار کردەوانێ و لە ئێستادا ئافرەتمان هەیە دادوەریشە تا چەنێ زەرورە ئافرەتان لە سەرجەم سێکتەرەکاندا لە سەرجەم دەسەڵاتەکاندا بەشداری بکەن؟ بە دڵنیاییەوە ئافرەتان وەکو هەموو مرۆڤە ئەویش وەکو ڕەگەزی نێر ئەویش مرۆڤە ئەتوانێ ئەگەر ڕێگەی پێ بدرێ بە باشترین شێواز کار بکا بە بۆچوونی من لە هەموو سەکتەرەکانە جا بەڕێوبەری گشتی بێت جا وەزیر بێت جا لە کایەکەی ناوەندەکانی بڕیارا بێ پێویستە ئێمە ئافرەتانمان هەبێت چونکە ئافرەتانیش وەکو هەموو ڕەگەزی نێر ئەتوانێ بیر بکاتەوە ئەتوانێ پلانی گونجاو دابنێ ئەتوانێ بە پێچەوانەوە ئافرەتان ئەسڵەن زۆر وردن لە کارەکانیانا زۆر بە دیقەتتر کارەکەن بیر لەوە ئەکەنەوە ئیشەکانیان بە باشتر بێ بە بۆچونی من هەتا ئافرەتان لە ناو سەکتەرەکانی ژیاندا جا لە هەموو بوارەکانا بێ ببینرێ بە دڵنیایەوە ئێمە کۆمەڵگاکەمان تەندروستە بێت چونکە بەبێ بوونی ئافرەت کۆمەڵگاکە کۆمەڵگایەکی ناهاوسەنگە بێ پێویستە ئێمە کۆمەڵگاکەمان ببێتە کۆمەڵگایەکی هاوسەنگ ئەویش بە بوونی ئافرەت شان بە شانی پیاو پیاو لە سەرجەم کایەکاندا جا هەموو کایەکانی سیاسی بێ کۆمەڵایەتی بێ ئابووری بێ پێویستە ئافرەتان وجودی خۆیانیان هەبێ بۆ ئەوەی بتوانین کۆمەڵگاکەمان بێتە پێشەوە. باسی کایەی سیاسیت کرد، ئایا ڕێژەی ئافرەتان لە بەشداریکردنیانە لە حیزبە سیاسیەکانی هەرێمی کوردستان بە ڕادەی پێویستە؟ یاخود ئەو پلانەی کەوا ئافرەتان کاری تیاکەن کامانەن؟ لە پلە باڵاکاندا ئافرەتان وەکو پیاوانن؟ ئێمە گەر بەراوردی پەرلەمان بکەین ئێمە ئەبین لە چاو ساڵانی پێشووترا ئافرەتان نەبینین بەڵام ئەوە جێگەی تموحی ئێمە نییە ئێمە پێویستمان بەوە هەیە ئافرەتان زیاتر ببینرێن لە سەرجەم کایەکان ئەبینینەوە تا لە ئافرەتان ڕێژەکەیان لە 33 لە پەرلەمانی کوردستانە بە بەراورد بە عێراق باشترە بەڵام هەرمە جێگەی تموحی ئێمە نییە ئەبینین لە حکومەتا ڕێژەی ئافرەت سێ وەزیرمان هەیە، ئێمە تموحمان هەیە کە ئافرەتان زیاتر ببینرێن و هەروەها لە لە حیزبەکانیشا ئەبینین ئافرەت ڕاستە ڕێژەیەکی باشی هەیە لە ئەندامە ئاساییەکانە بەڵام ئەوە ئەویش تاوەکو هەڵەکشێ بەرەو سەرەوە ڕێژەکەی کەمە بێتەوە پێویستە ئافرەتان زیاتر بێنە پێشەوە زیاتر ببینرێن بۆ ئەوەی بتوانن شانبەشانی پیاوان کارەکان بە شێوازێکی ڕێکوپێک ئەنجام بدەن. باشە من ئەم پرسیارم لە زۆر لە میوانەکانم کردو ئەمەوێت لە تۆش بیکەم چونکە ڕاو بۆچونی تۆم بەلاوە گرنگە سیستەمی کۆتا تۆ بیرو بۆچونت بەرامبەر ئەو سیستمە چۆنە ئایا ئافرەتان لە قازانجیاندایە ئەو سیستەمە یاخود نا پێویستە بە دەنگی خۆیان دەنگی تەواوەتی بهێنن و. توانای خۆیان بسەلمێنن ئینجا بچنە پەرلەمانەوە. ئەو سیستەمە لە لای تۆ سیستەمێکە لە ئێستایا باشە یاخود خراپ؟ من بۆ ئەم مەرحەلەی ئێستا بە باشی ئەزانم چونکە سیستمی کۆتا یارمەتیدەرە بۆ ئەوەی ڕێگەیەک ڕێگەیەک ڕوونکاتەوانێ یا ڕێگەیەکی بۆ بکاتەوە بۆ ئەو ئافرەتانە کە بێنە مەیدانەوانێ لەوانەیە گەر سیستمی کۆتا نەبێ دەنگی پێ نەدرێ بەڵام کە سیستمی کۆتاکە بێ ئەوە ڕێگەیەکە بۆی چۆن ڵێ بۆ کردنەوەیەکە بۆی بتوانێ بێتە پێشەوانێ بۆ مەرحەلەی من بە باشی ئەزانم بەڵام بۆ مەرحەلەکانی داهاتووتر پێویستە ئافرەتانیش زیاتر بێنە ناو مەیدانەوە زیاتر کار بکەن زیاتر پیشانی کۆمەڵگاکەیان بن کە تواناکانیان چۆن چۆنی ئەتوانن ئەمانیش وەکو پیاوان لە کایی سیاسیا کار بکەن بۆ ئەوەی ئەو سیستمی کۆتایە لە داهاتووتا نەمێنێ و بتوان بنە پێشەوە هەرچەند ئەبینین ئێستا لە زۆر لە پەرلەمانەکانی لە هەڵبژاردنەکانی پێشووترا ئافرەتمان هەیە بەبێ سیستمی کۆتا هاتووەتە ناو مەیدانەوە و توانیویشێتی لە ناو پەرلەمانا باشترین کار بکا ئیشی باش بکا و ڕێرەوێکی باشی و مێژووێکی باشی بۆ خۆی تۆمار کردووە بەڵام هێشتا هەر پێویستیمان پێیەتی لەبەرئەوە بۆ ئەم مەرحەلەیە من بە باشی ئەزانم بەڵام بۆ داهاتوو ئەکرێ کاری زیاتری لەسەر بکرێ بۆ یارمەتیدانی ئافرەتان یا پلانێکی تر دابنرێ بۆ یارمەتیدانی ئافرەتەکان. باشە گەر بێتو لە سیاسەت و حیزبایەتی دوور بکەوینەوانە ئایا ئافرەتان زەڕوور نییە کەوا شان بە شانی پیاوان بێن کۆمپانیایەک دابمەزرێنن، کارگەیەک دابمەزرێنن، شوێنێکی کار کەوا هەم ببێتە مایەی بژێوی خۆیان و چەندین هەلی کار بۆ گەنجانی تر. نموونەی وامان هەیە لەناو ئافرەتانی کوردا یاخود بەم دواییانە ئافرەتان وەکو ئەبینین لە زۆربەی بوارەکانا کارەکەن من مەبەستم بواری سەربەخۆیە. ئافرەتمان هەیە کەوا کارگەی هەیە ئافرەتمان هەیە مەتعەمی هەیە ئافرەتمان هەیە شوێنی دیزاینی هەیە تا چەندێک زەڕورەکەەوە ئافرەتان برەو بەو کارانە بن و ئایا بە شێوەیەکی گشتی ئافرەت حەزی لە کاری سەربەخۆیە یاخود کاری حکومی؟ وەڵا جا مەسەلەکە ڕێژەییە بە دڵنیایەوە خۆی مەسەلەی کە نەک تەنها ئافرەت پیاویش زیاتر بیر لەوە کاتەوە لە ناو حکومەتا دابەنزرێ بیر لەوە کاتەوە کە ئەمە بۆ پاشەڕۆژی ئەتوانرێ دابین بکە توانێت لە داهاتووە خانەنشین بکرێ یعنی بیر لە پاشەڕۆژەکە گەر مەسەلەی کاری سەربەخۆکە بنیادنانی پاشەڕۆژی بێ بە دڵنیاییەوە هەمووی ڕوو ناکاتە سەر سێکتەری حکومەت. مەسەلەکە ئەوەیە ترسی لە پاشەڕۆژەکەیە. دەنا کاری سەربەخۆیش ئەبینین ئێمە چەندین ئافرەتمان هەیە بە شێوازی جۆراوجۆر کاری جوان جوانیان پێشکەش کردووە. ئەبینین لە پێشانگاکانا چەندین بەهرەی خۆیانیان نمایش کردووە. ئەبینین لە چەندین کارگەمان هەیە کە ئافرەتەکان کاری جوان جوانیان پێشکەش کردووە تەنها مەسەلەکەی ئەوە بێ ڕێم بێکم بە ڕای من ترسیان هەیە لە پاشەڕۆژ کە خانەنشین نابن ئێستا توانایەکیان هەیە توانن کارە بکەن لەوانەیە لە داهاتووە نەتوانن بۆیان گونجاو نەبێ توان ئەو ئەو دەرفەتیان نەبێ یا بۆیان گونجاو نەبێ بەردەوام بن لەناو ئەو کارەیانە ئەگەر هاتوو ترسیان نەبێ لە پاشەڕۆژ بە دڵنیاییەوە لە هەموو بوارەکانە ئافرەت دەتوانێ کاری خۆی و توانای خۆی بخاتە ڕوو جا لە کاری سەربەخوا بێ لە کارگەکانا بێ لە کۆمپانیایەک بتوانێ خۆی بیکاتەوە یان لە حکومەتا بێ لە شوێنە گشتیەکانا بێ ئەگەر ترسی نەبێ لە پاشەڕۆژ بە دڵنیایەوە ئافرەتان ئەتوانن بەرهەمەکانی خۆیان و تواناکانی خۆیان بە باشترین شێواز بیخەنە ڕوو. باشە ئەم بیرکردنەوەیە بۆ لە حاڵەتێکا کەوا ئیش ئینسان دەگۆڕێت، ئیش مرۆڤەکە دەگۆڕێت، بە جۆرێک ئیشی حکومی تیا بەرەو پێشچوون نییە، یعنی کارێکە ڕۆژانە دەچیتە سەر کارەکەت و شەفتێک یاخود دوو شەفت ئیشەکە دەکەیت و دێیتەوە ماڵەوە لە کاتێکە کە ئەگەر بێت و تۆ ئەگەر بەهرەیەکت هەبێ خواستێکت هەبێ کارێک کەوا خۆتی خۆت بێ بەردەوام تۆ لە نوێبوونەوەیای بەردەوام ئیشی بۆ ئەکەی بەردەوام باشترین پلان دائەنی بۆی بەرەو پێش بچی کە لەوانەیە ڕاستە ئەمە لە کاتی لە حاڵەتی ئەوەی کە ئەچیتە تەمەنەوانێ بڕە پارەیەکی دیاریکراو نەبێت تۆ پشتی پێ ببەستی بەڵام لەوانەیە زۆر لەوە زیاتریش سوودە پێ بگەیەنێ ئەو کارە ئافرەتان بۆ وا بیرەکەنەوە یاخود ئەسڵەن کۆمەڵگە بۆچی وا بیرەکاتەوانە؟ جا بۆ ئەم مەبەستە بۆ ئەم شێوازە ئێمە پێویستیمان بە بڵاوکردنەوەی هۆشیارییە لەگەڵیا بە ڕای من ترسە لە پاشەڕۆژ جا تۆ جەنابت باسی بابەتی حکومەتت کرد کە لە بەڕای من لە حکومەتیشا ئەگەر هاتوو تۆ پەرە بە خۆت نەیی پەرە بە تواناکانی خۆت نەیی لە شوێنەکەی خۆتا وەکو چەقبەستوێک ئەمێنیتەوە بە دەوری بازنەیەکا خولێتەوە بۆ نمونە تۆ کاتێک کە لە زانکۆیەکی ئەگەر هەر بە موعیدی بمێنیتەوانێ سەیرەکەی وردە وردە هەڤاڵەکانت هاوڕێکانت بە پلەکانیان بەسەر تۆا بەرزەبێتەوە مەسەلەن بۆ نمونە تۆ لە لە قوتابخانەیەکای ئەگەر هاتوو تۆ هەر مامۆستا بیت و پەرە بە خۆت نەیت و ئەتوانی چۆن ببیتە موشریفێک یەعنی حەتا لە کاری حکومیشا ئەگەر هاتوو تۆ لە پەرە بە خۆت نەیت هەر لەو چەقبەستەیا بنیتەوە تۆ دوا ئەکەوی ئەمەش هەمان شتە بۆ کاری سەربەخۆ جا کاری سەربەخۆ لێرا فەرقەکەی ئەوەیە کە ئەو کەسە ترسی هەیە لە پاشەڕۆژی یا لە کای حکومیا بی یا لە کای سەربەخۆیا بی ئەگەر هاتوو پەرە بە خۆت نەدەی پەرە بە کارەکەی خۆت نەدەی لەو بازنەیا ئەخولێیتەوە تۆ دوا ئەکەوی لە جا لەگەڵ هاوڕێکانە بێ بە دواییش بە دڵنیایەوە لە ناو کۆمەڵگاکەتا دوا ئەکەوی بۆیە بۆ ئەم کارە ئێمە پێویستیمان بە هۆشیاریەکە جا ئەو هۆشیاریە لە ڕێگەی کۆمەڵگەی مەدەنیەوە بێ لە ڕێگەی ڕاگەیاندنەکانەوە بێ کە ئافرەتان پێویستە تواناکانی خۆیان بەدەر بخەن و بە بەردەوامیش کاری بۆ بکەن بۆی بۆی ببنە خاڵێکی بەهێز و خاڵێکی گرنگ لە ناو کۆمەڵگاکە. ئیشەکانیان تەبان بە دڵنیاییەوە بۆ ئەوەی ئێمە بتوانین چۆن ئەڵێ ڕکە ڕکەبەرێکی بەهێز بێ کارەکانی ئەو کاتە کە ئەو ئافرەتە کاری سەربەخۆیەکە ئەتوانێ ئەگەر پەرە بە کارەکەی بە ڕکەبەرێکی بەهێز بێ لەگەڵ دەوروبەر ئێمە من چەندین ئافرەت دەبینم براندی تایبەت بە خۆی دروست کردووە لە هەندێک کاری تایبەتیە جا ئەگەر ئەم براندە ئەگەر هاتوو پەرەی پێ بدا زیاتر کاری لەسەر بکا بەدڵنیایەوە ئەتوانێ ڕکەبەری پێ بکات لەگەڵ وڵاتانی دەوروبەریشا ئەگەر ئەمە هاندانێ هەبێ بۆ ئەم جۆرە بۆ ئەم ئافرەتانە بەدڵنیایەوە لەوانەیە لە مەرحەلەیەکا پێشی بڵێی وەرە لە حکومەتا کار بکە نەیشکا ئەگەر ببینێ براندەکەی بە شێوازێکی پێشکەوتوو بێتە پێشەوە جا ئەمانە ئەم جۆرە ئافرەتانە پێویستیان بە هاندانە پێویستیان بە پشتیوانیەکی باش هەیە پێویستیان بەوە هەیە کۆمەڵگاکە پشتیان بگرێ یارمەتی دەریان بێ ڕێگریەکان کە بێتە پێشەوە یارمەتیان بێی کە چۆن بتوانن ئەو بەربەستانەی کە لەبەر دەمیانا بێ بۆیان کەم بکرێتەوانە بۆ ئەوی نەوەستن لەو هەنگاوەی کە ناویانە ناویانە بۆی بتوان بەرەو پێشەوە بڕۆن. باش لانە خان باسی بەربەست و ڕێگریت کرد سەرجەم کار سەرجەم پیشەکان بێگومان قورسایی خۆی هەیە و بەربەست و ڕێگری خۆی هەیە کەوا تووشی ئەو کەسە بێتەوە کە ئەو کارە ئەکات. بەڵام بە شێوەیەکی گشتی بۆ ئافرەتان ئەو بەربەست و ڕێگریانە چییە کەوا تووشیان دەبێت لە ژیانی دەرەوەیاندا، لە ژیانی کاریاندا؟ بە دڵنیاییەوە هەموو کارێک وەکو بەڕێزتان فەرمووتان هەموو کارێک بەربەستی خۆی هەیە. جا یەکەم هەنگاو کە بۆ ئافرەت دەست پێ ئەکات ئەوەیە کە ئەبێ لە ناو خێزانەکەیا هاوکاری بن. ئەگەر لە ناو خێزانەکە هاوکاری نەبن بە دڵنیاییەوە ئەبێتە گرفتێک لە کارەکە ئەبێ یەکەم شت خێزانەکەی پشتیوانی بێت بەدەر لەوەی کە پێشەوەی کە خێزانەکەی پشتیوانی بێ بێ خۆی قەنەعەتی بە کارەکە بێ خۆی خۆشەویستی هەبێ بۆ کارێک کە ئەنجامێ بدا بۆی بتوانێ قەنەعەت بە دەوروبەرەکەی بکا جا دەوروبەرەکەی گەر خێزانەکەی بێ ئەگەر ئەگەر هاوسەرەکەی بێ ئەگەر هاوڕێکانی بێ پێویستە پێویستی بەوە هەیە کە خۆی قەناعەتی پێ هەبێ دواتر ئەمە لەلایەک ئەمە یعنی ئەوە زانینی خۆی و باوەڕبوونی خۆی بە کارەکەی ئەمە یەکەم بەربەستە ئەبێ خۆی پێش هەموو کەسە یارمەتی خۆی با و پشتیوانی خۆی با و بەربەست بۆ خۆی دروست نەکا لە خاڵێکا کە ئەگەر گرفتێک هاتە بەردەمی پاشەکشێ نەکا ئەبێ یەکەم کەس خۆی پشتیوانی خۆی بێ باشترین هاوڕێ بۆ مرۆڤ خۆیەتی ئەمە ئەمە یەکەم خاڵ کە بێ قەناعەتی بە کارەکە بێ دوایی کە قەناعەتی هەبوو بە کارەکە دەوروبەرەکەی هاوسەرەکەی ئەتوانێ هەنگاوی بۆ بنێ و بە دڵنیاییەوانێ هەموو کارێکیش یەکسەر ناگەیتە ئەنجامێکی باش یەکسەر ناگەیتە ئەنجامێک کە خۆت ئەتەوێ بە دڵنیایەوە لە پێشا ئەنجامی بچوک بچوک دەبێ بەڵام بەردەوامی بەردەوامی بەرپرسەکان کەمەکاتەوە یانی باشترین کار دوای ئەوەی کە خۆت بڕوات بە خۆتە ئەبێ بەردەوام بیت ئەبێ ئەگەر پلانێک هەبێ کە خەلەل بگاتە ئەنجامەکەت ئەو پلانە بگۆڕیت لە کۆڵ نەدان ئەمانە ئەبێتە هۆی سەرکەوتن و ئەنجامی باش دەبێت هەرچەند ئەگەر لە سەرەتادا ئەنجامی باشی نەبێ ئەبێ پاشەکشێ نەبێت. وەک چوت پێویستە خۆشەویستیت بۆ کارەکەت هەبێ ئەو کارەی کەوا دەیکەیت لەگەڵ حەز و خولیاکانتا بێتەوە بەڵام لە هەندێک حاڵەتا مرۆڤ ناچار دەبێت کەوا گرنگی بە کارێک با یاخود بەردەوامی بە کارێک بات کە ئەسڵەن خۆی هەر حەزیشی لێ نیە لەو لەو بوارەدا بەردەوام بێ ئایا کاریگەری کارێک کەوا بەپێی خولیای کەسەکەیە لەسەر کەسەکە چیە و کاریگەری کارێک کەوا. لەگەڵ حەز و خولیای کەسەکەیان ناگونجێت بۆ داهاتووی کەسەکە چییە؟ بە دڵنیاییەوە ئەگەر یەکێک ئەو پیاو بێ یا ئافرەت بێ ئەگەر هاتوو خۆشەویستی هەبێ بۆ ئەو کارە بە خواستی خۆی بێ ئیبداعی تا دروست دەبێ بە دڵنیاییەوە یانی ئیبداعی تیا ئەکەی لە کارێکا بەڵام بۆ یەکێک کە ناچار بێ دەکرێ سەرەتا هەتاوەکو چۆن ئەڵێ لەسەر پێی خۆی ئەوەستێ تا ڕێڕەوێک ئەدۆزێتەوە بۆ دەرخستنی تواناکانی خۆی، دەکرێ بەردەوام بێ و سەیری لایەنە ئیجابیەکان بکا، هەموو کارێکیش ئەگەر بە دڵی خۆت بڵێین بە خواستی خۆت نەچووبیتە سەر ئەو کارە، بیر بکاتەوە لایەنە ئیجابیەکانی کامانەیە، لایەنە سلبیەکانی کامەیە، من خەڵک ئەناسم هەر ئەسڵەن حەزی لە مامۆستایەتی نیە کەچی چووەتە کۆلیجی پەروەردە. کۆلێجی پەروەردە بە دڵنیایی تۆ بی بە مامۆستا مەسەلەن ئەمە یەکێکە لە نمونەکان بۆتە گەرمە ینی تۆ ئەکرێ لە مەرحەلەیەکە حەزی لێ نەبێ بەڵام سەیری لایەنە ئیجابیەکانی بکرێ ینی هەموو شتێ هەموو کارێ لایەنی ئیجابی هەیە ئەگە بڵێ هەموو کارێکە تەنانەت بە خواستی خۆشە بێ لایەنی سلبی نییە وەڵا ئەوە ڕاست نییە یعنی هەموو کارێک لایەنی سلبیشی هەیە و لایەنی ئیجابی ئەکرێ ئەو کارە هەتاوەکو مەرحەلەیەک یان کارێک ئەدۆزێتەوانێ کە بە دڵی خواستی خۆی بێ سەیری لایەنە ئەرێنەکانی بکە ئەکرێ ئەو بیری لێ نەکردبێتەوانێ لەپڕ لایەنێکی ئەوەنە باشی تیا بێ لە دواترا خۆی تیا بدۆزێتەوانێ یعنی هەر نەڵێ بۆ نمونە ئەم کارە بۆ من ناگونجێ و بۆ من نیە نەخێر بیر لە لایەنە ئیجابیەکانی بکاتەوە دەکرێت لە ڕێگەی ئەو لایەنە ئیجابیانەوە کۆمەڵێ ئیبداعی تری بۆ بێ لە داهاتوودا بە عەکسەوانێ ئەوەنەی ئەو کاری خۆش بێ خۆی نەدۆزێتەوە لە کارێکی ترا کە پێشووتر خۆی بەدڵی بووبێ. وایە باشە لانە خان تۆ لە کایەی سیاسیشا ئیش دەکەیت و هەروەها مامۆستای زانکۆشیت وەکو خۆت وەکو لانە حافز لە کامیانە زیاتر خۆت ئەبینیتەوە حەزت لێیە بەردەوامی بە کامیان بدەیت؟ هەرچەنە بەردەوامی بە هەردووکیانە دەیت من دڵنیام بەڵام زیاتر هەست بە فرێشی ئەکەی لە کام کاریانە؟ وەڵا من هەردوو کارەکەم خۆشەوێ یانی ئەگەر کارێکم خۆش نەوێ بە دڵنیایەوە لە یەکێکیانە دەستبەردارە بم من کاتێک کە ئەچمە هۆڵی وانەوتنەوە ئیتر ینی بزەبت وەکو مامۆستایەک تەسەڕفەکەم ینی بزەبت مامۆستام ینی بیرمە چێتەوە کە کادرێکی پێشکەوتوی حزبم کاتێک کە ئەچمە لە ئێمە دەرەوە لە زانکۆ کە ئەچم بۆ کارەکەم لە کاری سیاسیا بیرمە چێتەوە مامۆستای زانکۆم بزەبت وەکو کادرێکی پێشکەوتوی حزب کارەکەم بۆ ئەوەی کە بشتوانم سەرکەوتوو بم لە هەردووکیا ئەبێ وەکو باسم کرد خۆشەویستی بۆ کارەکە هەبێ دووهەم ئەبێ پلانت هەبێ سێهەم ئەبێ کاتی بۆ تەرخانکەی یعنی هیچ کامێکیان نابێ لەسەر حسابی ئەوی تریان بێ نابێ مەسەلەن مامۆستایەتیەکەت کەم تەرخەمی لە کاری مامۆستایەتیەکەتە ئەوە لەسەر حسابی سایە لە سیاسەتەکە نابێ کەم تەرخەم بی لەسەر نابێ هیچ شتێکیان لەسەر حسابی ئەوی تریان بێ ئەبێ هەردووکیان باڵانسی هاوسەنگێک ڕابگری پلانێکی باش دابنێی و کاتی بۆ تەرخان بکەی ئەو کاتە توانی سەرکەوتوو بی لە کارەکەتا و لە هەردووکیانە من کاتێک کە ئەچم بۆ ئیشەکەم کاتێک کە ئەچم بۆ زانکۆ تەواو من وەکو مامۆستایەکی زانکۆم پتر بیرمە چێتەوانیە کە کادرێکی حیزبیم کە ئەچمە کادری ئیشی حیزبەکەشم بیرمە چێتەوە کە مامۆستایەکی زانکۆم تەواو ئیشەکەم وەکو کادرێکی حیزبی لەبەرەوەی بە دڵنیایی هەردوو کارەکەمم خۆشەوێ و حەزیشەکەم پەرە بەم بە هەردوو کارەکەم جا ان شاء اللە هیوادارم ئێوەش لە مستەقبەلا ئەم هۆشیاریە بڵاو بکرێتەوانێ لە ناو خەڵکە کە کات تەرخان کردن بە دڵنیا گەر کاتی بۆ تەرخان نەکرێ لە هیچیانە ئەگەر تەنها یەک ئیشیش بێ ئەگەر کاتی بۆ تەرخان نەکەیت و پلانێکی باشی بۆ دادەنێی باوەڕکە گەر یەک کاریش بکەی سەرکەوتوو نابی. زۆر باشە تۆ نمونەیەکی جوان و دیاریت بۆ ئەو ئافرەتانەی کەوا نەک تەنها یەک کار دووسێ کار دەکەن و دەتوانن خۆیان لە هەردوو کارەکە ببیننەوانێ و پلانیان هەیە و نوێگەری دەکەن نمونەیەکی بۆ ئەوی ئافرەتان چاوت لێ بکەن بەڕاستی دوا دوا پرسیارم بۆ تۆ ئەمە ئەبێت تاکو چەند گرنگە کەوا ئەو بوارانەی کە لە پێشتر لە کۆمەڵگای بۆ ئافرەتان دانراوە کۆمەڵێک پیشەی کەوا ئەڵەن ئافرەت باشترە لەو کارانەیە خۆی ببینێتەوە مامۆستاییە، پەروەردەییە، ڕەوزەیە، دایکایەتیە، ئافرەتان زیاتر ئەڵێن لەم لەم بوارانەیە ئیشکەنەوەی لەوەی خۆیان بن لە کای سیاسی لە کای یاسایی لە دادوەری لەم شتانە تۆ تۆ چیت هەیە بۆ ئەو فکرانە؟ وەڵا من ئەڵێم ئافرەتان بە دڵنیاییەوە مەسەلەی دایکایەتی ئەوە کارێکە کە هەموو ئافرەتێک ئەتوانێ ئەنجامی با. بەڵام تەنها خۆیان وابەستە نەکەن بە مەسەلەی دایکایەتیەوە بەڵێ دایکایەتی کارێکی زۆر زۆر خۆشە من خۆم لە خۆم بەش بە حاڵی خۆم یعنی چێژ لە بابەتی دایکایەتی ئەبینم کاتێک کە لەگەڵ کچەکەما ئەبم بەڵام تەنها نابێ وابەستە بن بەوەی کەوا تەنها کاری ئافرەت تەنها بەخێوکردنی مناڵە ئافرەت خوا توانایەکی باشی یاوەتێ لە بیرکردنەوە لە هەست و نەست و لە کۆمەڵێ توانای کە لە ناخیایەتی ئەو توانایە ئەبێ بەکاری بهێنێ لە کوێ خۆی ئەدۆزێتەوە لە کوێ توانی خۆی بدۆزێتەوە بە دڵنیایەوە پلانی باشی بۆ دابنێ، کاتی باشی بۆ تەرخان بکە، بەردەوامی پێ بدە، با بەردەوام بێ و ئەنجامی بدا، بەڵام تەنها وابەستە نەکا تەنها کاری ئەو مناڵ بەخێوکردنە، بەڵکو لە کوێ هەستی کرد خۆی توانای هەیە با بەردەوام بێ و با بڕوا بە دڵنیاییەوانێ ئەو ئافرەتە دڵنیام کە ئەتوانێ باشترین کار و خزمەت بکا بە کۆمەڵگاکە. زۆر باشە لانە خان زۆر خۆشحاڵ بووین کەوا ئەم ئێوارەیە لەگەڵمانا بووی سوپاس بۆ بیرۆکە و تەوەر و بابەتەکانت کەوا خستە ڕوو بۆ ئێمە بەڵێ ئەزیزان ئەمەوێت ئەوەتان بیر بهێنمەوە کەوا لە سەرجەم ئەو پرۆگرامانەی من پێشکەشەکەم بە هاوکاری ڕێکخراوی یەکێتی ئافرەتانی کوردستانە کە تێدا باس لەو بابەتاناکەین کە خزمەت بە ئافرەتانەکات و وەکو دەزانین ئەوە ساڵی 2021 بەڕێ دەکەین و بەرەو ساڵێکی نوێ دەڕۆین هیوادارم بە سەرجەم ناخۆشیەکانەوە ئێمە ئەو ساڵەمان تێپەڕاندبێت و زاڵ بووبێتین بەسەر سەرجەم بەربەستەکانە و مرۆڤ پێویستە لە ژیاندا ئەوە لە مێشکیدا بێت کە تەنها خۆشی و سەرکەوتن و شیرینی ڕووبەڕووی نابێتەوە گەر وابوایە کەواتە بەهەشتێک نەئەبوو بۆیە من بۆ سەرجەم ئەو ڕووداوانەی کەوا لەم ساڵە بەڕووم بۆتەوانێ سوپاسگوزارم. سوپاسی ئەو کەسانە ئەکەم کەوا پێیان وتم تۆ پێت دەکرێت و لە پشتم بوون و ڕێگەیان پیشاندام. سوپاسی ئەو کەسانە ئەکەم کە وتیان ڕێگەیان پیشاندام و فێریان کردم. سوپاس بۆ ئەو کەسانەشی کەوا لە پشتمەوە قسەیان کرد و وتیان نا تۆ پێت ناکرێت و هێزی بەرەنگاربوونەوەیان پێ بەخشیم. سوپاس بۆ ئەو کەسانەی کەوا منیان هێنایە پێکەنین. سوپاسیش بۆ ئەوانەی کەوا منیان هێنایە گریان، فرمێسکەکانم لە تارترین شەوەکانمدا بوون بە چرا و ڕێگەیان پیشاندام. سوپاس بۆ ئەو کەسانەی کەوا بە خۆشەویستیەوە لەگەڵم مانەوە. سوپاسیش بۆ ئەوانەی کەوا بەجێیان هێشتم و لەگەڵ خۆیانا دەرد و بەڵایان برد. هیوادارم مرۆڤ بەو شێوەیەی کە هەیە ژیانی قبوڵ بێت بە سەرجەم بەڵا و نەهامەتیەکانیشەوە. هەر بۆیە پیرۆزبایی ساڵی تازە لە هەمووتان دەکەم و خواتان لەگەڵ و کاتێکی شاد.